سڵاو، با بچینە خزمەت هەڵاڵی زمان و ئەدەبی کوردی نزیک لە ئەدەب و نزیکتر لە هێمن و هەژار. دوانە موکریانیەکە پێم وایە لە جیاتی سەرخۆشیکردنەکەی دوعایم ئەوە بکەن کە زۆر زوو بگەمە میش بگەمە ئەو پێم وایە بەبێ هێمن باوەڕ کە ژیانم زۆر تاڵە. خەبەری مەرجی مام هێمن وەها جێژووڕی کردم کە هۆش و بیری شێواندم، جەرگ و هەناوی سووتاندم، هەستێکی هێندە دڵتەزێن تزاوەتە ناخی گیانم کە زمانم لە ڕاست دەربڕینی لەنگ و کولە، هیچ وشەیەکی واشک نابم کەم هەستە ماشکراکات. هێمن بەر لەوە شاعیر بێ و ناوبانگ دەرکە ئاواڵی لە مێژینم بوو، لای مامۆستایەکمان دەخوێن لە ناو حوجرەیە کادەژیین، درێژی شەو تاخە و کەر لای دەکردین ڕاز و نیازی ساویلکە و منداڵانەمان پێکەوە بوو. لە درێژایی ڕۆژگاردا دەرس و دەور و گەمە و گاڵتەمان وێکرابوو، بەتی توش لێک هەڵ نەدەبوو. دوو گەوهەری زمان و ئەدەبی کوردی، دوو جەمسەری دیاری فەرهەنگ و کتێبخانەی کوردی. هەژار وایەک ناسین و بیرەوەریەکانی خۆی لە چێشتی مجێوردا لەگەڵ هێمن دەگێڕێتەوە و دەڵێ باسی منداڵی لە خانەقا لەگەڵ هاوتەمەنێکی خۆمدا بوومە ئاشنا، ناوی حەمەدەمینی شێخول ئیسلام بوو، پورزای منداڵە شێخەکان بوو. ئەویش دەبوایە بۆ بەرەکەت دەرس لای مامۆستا مەلا سەعید بخوێنێ و لە ماڵی شێخ بژی. نازانم ئەو زیرەکتر بوو یان من، بەڵام من ئەوەندە دەزانم لە دەبەنگی و شفێر نەبووندا درۆزنیش فەرقی نەدەکردین. هەردووکمان وەک یەک دارکاری دەکراین و بەقەد یەک بەرژنێ و دەدراین. تەنیا فەرقێکمان کە هەبوو ئەو بۆ نەکبەتی شاری دەگوت و خۆی لە من بە هونەرمەندتر دەزانی. بەڵام شاری چۆن یەخوا بە نسیبی دوژمنانت نەبێ، من لە بەخیلیا گاڵتەم بە شارەکانی دەکرد. ئاخیری هەر وازی نەهێنا و لە دوا ڕۆژدا بوو بە شاعرێکی هەرە بەرز و بە ناوی هێمن ناوبانگی دەرکرد. کاری هەرە گرنگمان ڕاوە دوو پشک و دزی باخان و مریشک دزی لە ماڵی شێخان و هەزار بەدفەڕی و کارینە لەباری دیکە بوو. هەژار دەڵێ ژیانمان تا لەگەڵ یەک بوو، دنیامان لا بەهەشت بوو بەبێ یەکتر ئەو گردوونە تا قەفتیلەیەکی نەدەهێنا بۆمان. نمونەی هەژار و هێمن نەک هەر لە کووردا، بەڵکو لە ئەدەبی گەلانیشدا کەمە وێنەی نییە. ئەگەر بەرهەموو خزمەتی ئەوان بێنینە دەرەوە لە کتێبخانەی کوردی، ئەوە لەنگ و شەل و کوێر دەبێ بەبێ ئەو دوو گەوهەرە. هەژار جگەلەوەی شاعرێکی هەرە بەرز و بە سەلیقەی کووردا، خودانخاوەنی فەرهەنگی هەنبانە بۆرینەیە، فەرهەنگێکی قەبارە گەورەی کوردی بۆ فارسیە. ئەگەر بڵین بەشێکی زۆری زمانی نووسینی ئێستا و ئەوەی ئێمە شانازی پێوە دەکەین لێوە سەرچاوە دەکرێت، کەممان نەگوتووە. لەگەڵ ئەوەشدا گێڕەوەیەکی خاوەن شێوازی خۆیەتی و چێشتی مجێور کە بە قەولی خۆی بیرەوەریە، بەڵام هیچ چیرۆک نووس و ڕۆمانووسێک هێندە وەستانیە لە گرێدان و چنین لە ڕووداودا. لەوانەیە گرنگترین وەرگێڕانی هەژار چوارینەکانی خەیام بن، چونکە ئەگەر کەلێنێکیش لە چوارینە فارسیەکاندا هەبوو بن و خەیام نەینووسی بێت، ئەوە هەژار وەک نوێنەری هزر و بیری خەیام لە کوردیدا ئەوەی چارە کردووە. لەبارەی عاشق و خۆشەویستیان بۆ ستالین و سۆڤیەتی ئەو کات، هەژار دەڵێ ئێستاش ستالین هەر بە بێخەبەری مایەوە هەتا مرد، ئای بە کلکی خێویەوە، وا دیارە من و مام هێمن کەری تەواو بووین. نە ستالین زانیویەتی حاڵمان چێ و نەفەرموویەتی پەمان پەرسیسکی کورسکی خەرەشۆ واتا فارس خراپە و کورد باشە. ئێمە لە عیشقا سوتاوین و معشوقەکەشمان ئاگەی لە مەحموودی بێزەواد نەبووە. هێمن لە پاڵ هۆنراوە بەرزەکانی شەیدا و سەوداسەری ئەدەبی فۆلکلۆر و بیت و چیرۆک و حکایەتە کوردیەکان بووە. بۆیە پێشەکی و ساختکردنەوە بۆ توحفەی مزەفەری ئۆسکارمان و ئەستۆ دەگرێت و دەیهێنێتە سەر ڕێنووسی کوردی. ئەم کتێبەی ئۆسکارمان کۆمەڵێک بەرهەمی فۆلکلۆر و دەما و دەمی ئەدەبی کوردیە و کەلێنێکی گەورەی گرتووە، بە تایبەت بە زمان پاراویەکەی مامۆستا هێمن موکریانی. ئەوەی لەسەر ئەم دوو گەوهەرەی ئەدەب و زمانی کوردی بگوترێت هێشتا کەمە. هەر بەرهەمێکیان پڕیەتی لە ڕامان و پەرج و پڕیەتی لە سەلیقەی دەوڵەمەندی زمانی کوردی. گوێ بۆ ئەم شاکارەی مامۆستا هێمن ڕادێرن. بولبولی باڵشکاوی وەختی گوڵم، هەر شەپۆلان دەدا دڵی لە کوڵم، کوردی بەندی بەیانی نەورۆزم، گڕی گرتووە دەرونی پرسۆزم، موهی بێ ئاگری شەوی یەڵدام، چاوەڕێی چارەنووسی ناپەیدام، کەوی بێدەنگی ناو بەهارانم، گوڵی بێڕەنگی چاو لە بارانم، کونجی جێژوانی چۆڵ و خامۆشم، سێبەری نازەنینی ڕەشپۆشم، دەستی بەربووی کچی گەڕی شاییم، هەستی خنکاوی لاوی سەوداییم، کێلی گۆڕی شەهیدی گومناوم، تاکە داری کڕوزی بێ ئاوم، کونی گیراوی کۆنە شمشاڵم، خەونی ئاڵۆز و خاتیرەی تاڵم، ژی لە مویاگری بەیانانم، شوشە بادەی بەتاڵی مەیخانم، چ لە ڕەیحانی دوورە دێراوم، سازی ناسازی هەڵپەسێراوم، تکاوەنگی سەرگەڵای زەردم، خەستە و دەردەداری چی دەردم، دەفتەری شاری شاعری ڕوتم، شەمی سەرگۆڕ و داری تابوتم،
چۆن دەتوانم بە تۆ بڵێم من چیم؟ خۆم گومانم هەیە کە هەم یان نیم.